بەڕێزان ئەم کاتەتان باش. من مامۆستا ئاودێر محەمەد لە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی کۆلێجی تەکنیکی ئەندازیاری لە چوارچێوەی ڕێنمایەکانی بەڕێز سەرۆکی زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی دکتۆر ئالان فەریدون ئەم ڤیدیۆیەمان ئامادە کردووە کە باس لە پرۆگرامی Meet ئەکات کە لە ڕێگەیەوە مامۆستایان و خوێنکارانی زانکۆمان دەتوانن کڵاسەکانیان بە شێوەی ئۆنلاین بخوێنن. پرۆگرامی Meet یەکێکە لە ئەپەکانی کۆمپانیای گووگڵ و بۆ جێبەجێکردنی ئەم پرۆگرامە پێویستمان بە گرتنەبەری سێ ڕێگەی سەرەکی هەیە. ڕێگەی یەکەم، لە ناو جیمێڵەکانمان کە دۆمێنەکەی لەلایەن زانکۆی پۆلیتەکنیکی سلێمانیەوە ئامادە کراوە بۆمان، دەتوانین ئەم پرۆگرامە کار پێ بکەین. هەنگاوی دووەم، دەبێت لە ڕێگەی Google App کە لای دەستی ڕاست ئەگەر بێت و کلیکی لەسەر بکەین وەک هەنگاوی دووەم دەبینین لێرە ئایکۆنی calendar هەیە. دیارە ئایکۆنی calendar بۆ مەبەستی دانانی ئەو کاتانەیە کە ئێمە ئەمانەوێت کڵاسەکەمان یا کۆبوونەوەکانمان لە ڕێگەی ئەنجام بەین. بۆیە وەک هەنگاوی دووەم پێویستە کلیک کەین لەسەر بەشی calendar. دەبینین لە بەشی calendar ا ئەو کاتەی کە ئێمە مەبەستمانە کۆبوونەوەکەی تێدا بکەین دەتوانین هەچ ڕۆژێک لەم بەشانە هەڵبژێرین یاخود ڕاستەوخۆ لەم بەشەیا کلیکێک لەسەر ئەم شاشەیە بکەین دەبینین لێرە لە چەند بەشێک لە خۆ ئەگرێ بۆ ئەوەی کە ئێمە کاتی میتینەکەمانی پێ ڕێکخەین. بەشی یەکەم دەبینین کە نووسراوە Add Title دیارە ئەمە دەتوانین ئەم بەشە دانین بۆ ئەوەی کە ناونیشانێک بۆ میتینەکەمان دانین. ئەگەر وا دانێم من ناوی وانەکەم ناوناوە network کەواتە ئەم ناونیشانە دائەنێم. بەشی دووەم لەم بەشە بەروار و کاتی کۆبوونەوەکەیە. وەک دەبینین دەتوانین 24 ی مانگ یان چەند ڕۆژێکی تر لێرە هەڵبژێرین بە پێی ویستی خۆمان و هەروەها خاڵێکی تر دەتوانین کاتەکە دیاریکەین بۆ نمونە ئەو کاتەی کە ئێمە هەمانە ئەگەر کاتژمێر بۆ نمونە یانزەیە هەچ کاتێکی ترمان پێ باش بێ کاژمێر ئەگەر دوومان دانا کەواتە بینین کاژمێر 2 بۆ 3 و بە پێی ویستی خۆمان ئەمانە توانین لێرەوە دەستکاری بکەین. بەشی سێهەمیان کە نووسراوە Add Guest دیارە Add Guest لێرە بۆ زیادکردنی ئەو کەسانەیە کە دەمانەوێت لە میتینەکە بەشدار بن لەگەڵمان. بۆ نمونە ئەگەر لێرە کلیکمان کرد لە ڕێگەی ئیمێڵەکەوە کەواتە من ئەگەر ناوەکەم دانا ئەوە ڕاستەوخۆ ئێستا کەسێک بەڕێزێکمان add کردووە بۆ ئەوەی کە لە میتینەکەیا لەگەڵمان بێت و بەپێی ویستی خۆشمان ئەتوانین ژمارەکان کەسەکان لێرە دەستنیشان کەین. بەشی چوارەمیان Add Location ە دەتوانین location دانین و هەروەها بەشی پێنجەمیان دەتوانین بۆ ئەو کڵاسانەی ئێمە دایانین ئەتوانین Add Description دانین ئەگەر بمانەوێت ڕوونکردنەوەیەک لەسەر شێوازی کڵاسەکەمان دانین بۆ ئەو کەسانی کە ئێمە دەمانەوێت میتینەکەیان لەگەڵ بکەین. لە کۆتاییە دەبێت ئێمە کلیک کەین لەسەر Save بۆ ئەوەی کە ئەو گۆڕانکاریانی کە دامان ناوە لێرە save کرێ. ئەگەر بێت و کلیک لەسەر Save بکەین ڕاستەوخۆ پرسیاری ئەوەمان لێ دەکات کە ئایا ئێمە دەمانەوێت ئەم میتینەی کە ڕێکمان خست لەگەڵ ئەم کەسانەیە بە شێوەی ئیمێڵ ئەگەر ئێمە کلیک لەسەر Send بکەین ڕاستەوخۆ بە شێوەی invitation لە ڕێگەی ئیمێڵەکانیانەوە ئەم لینکەیان بۆ دەڕوات کە کەسی بەرامبەر یان ئەو کەسانی کە بانگێشتمان کردوون لە میتینە لەگەڵمان بن ئیمێڵێکی ڕاستەوخۆیان پێگا دەربارەی بەروار و کاتی میتینەکە ئاگاداریان دەکاتەوە. هەنگاوی دووهەم بۆ ئەوەی ئێمە پرۆگرامی میتەکەمان ئیش پێ بکەین ئەویش ئەوەیە ئەگەر ئەبێ کلیک لەسەر ئایکۆنی Meet بکەین. دیارە لێرە ئایکۆنی Meet وەکو هەنگاوی سێهەم و کۆتایی ئەگەر بێت و کلیکی لەسەر بکەین دەبینین پێمان ئەڵێت کە ئێمە میتینێکمان هەیە بۆ نمونە لە کاژمێر 2 یا لە کاژمێر 4 کەواتە سەرجەم ئەو میتینانەی کە ئێمە دامان ناوە بە شێوەی لیست لەم بەشە نیشانمان ئەدات. و بۆ نمونە کە ئێمە کاژمێر دوومان هەڵبژاردووە لەو بەروارەیە و لەو کاتەیە پێش چەند چرکەیەک ئەو بەڕێزانە بە شێوەی ئیمێڵ بە شێوەی reminder ئیمێڵێکی وەبیرخستنەوەیان بۆ دەچێت کە پێیان دەڵێت کە کاتژمێر 2 میتینتان هەیە. ئەمەش ئەگەر کەسێک کات و با بڵێین بەرواری میتینەکەی بیرچوو بێتەوە. ئەگەر ئێمە ڕاستەوخۆ لێرە کلیک کەین دەبینین ئێمە ئێستا ئەتوانین میتینەکەمان ئەنجام بین. دوو بەشمان هەیە، بەشی join now مان هەیە، لە بەشی present مان هەیە. بەشی join now ئەگەر ویستمان بەم شێوەیە بە شێوەی ڤیدیۆ کە meeting ەکەمان بەردەوام بێ. بەشی present مان هەیە کە ئەم بەشە تەنها بە شێوەی فایل و ئۆدیۆ دەتوانین بەشدار بین لەگەڵ ئەو کەسانی meeting ەکەمان ڕێکخستووە. کەواتە ئەگەر ئێمە ئێستا کلیک بکەین لەسەر join now دەبینین ئەم شاشەیەمان بۆ کراوەتەوە و ئێمە ئەگەر سەیر کەین لەم بەشەدا دەتوانین کۆنتڕۆڵی بەشەکانی meeting ەکەمان بکەین. بۆ نمونە دەتوانین هەچ کەسێکمان بوێ هەڵی بژێرین کلیکی لەسەر بکەین ئەو کەسانە add کەین invite کەین لە هەچ کاتێکا هەیە یان ڕاستەوخۆ call یان بکەین ئەویش بە داخڵکردنی ئیمێڵەکانیان. و لێرە دەتوانین ئێمە کامێراکەمان ئەگەر بەتایبەت خەتی ئینتەرنێتەکەمان خاو بێت دەتوانین کامێراکانمان لابەین و دەتوانین لێرە ئەو دەنگەکانمان بە هەمان شێوە mute کەین. زۆر جار کە کۆبوونەوەیەک دەکرێ ئەتوانین دەنگەکان لێرەوە بۆستێنین. ئەگەر ویستمان meeting ەکە جێ بێڵین یان کۆتایی پێ بێنین لێرەوە leave call ەکەین و end ەکەین ئێمە لەو call ە ئەچینە دەرەوە. کەواتە ئەگەر تێبینی بکەین لەم بەشەیا ژمارەی ئەو بەڕێزانەی کە لە meeting ەکە هەیە بە شێوەی لیست بۆمان لیستە بێ لێرە و هەچ کاتێکیش وەک ویستمان ئەگەر بمانەوێ کەسێک add کەین ئەتوانین لێرەوە ڕاستەوخۆ لە بەشی add people ە add ی کەین. یەکێکی تر لەو بەشانەی کە ئێمە ئەتوانین پرۆگرامی میتا بەکاری بێنین ئەویش بەشی چاتە. بەشی چات کە ئەبینین لای دەستی ڕاست بەشی سەرەوەیە، ڕاستەوخۆ لەم بەشەیا ئەتوانین چات لەگەڵ ئەو کەسانە بکەین کە ئێمە مەبەستمانە و لە meeting ەکە بەشدارن بە text بابەتەکانیان لەگەڵ ئاڵوگۆڕ کەین و هەروەها بەشێکی تر ئێمە کە دەکەوێتە لای دەستی ڕاستمانەوە کە نووسراوە More Options لەم بەشەدا ئەگەر هاتوو لەم بەشەدا کلیکمان لەسەر کرد دەبینین لە بەشی سەرەوە record meeting هەیە. دیارە record meeting بۆ ئەو مەبەستە بەکاردێت کە ئێمە ئەتوانین meeting ەکەمان تۆمار بکەین و دواتر هاوبەشی پێ بکەین لەگەڵ ئەو کەسانەی کە مەبەستمانە. بەشێکی تر کە نووسراوە Change Layout، Change Layout دەتوانین ئێمە کۆنتڕۆڵی شاشەکەمان بکەین. ئەگەر کلیکمان لەسەر Change Layout کرد دەبینین ئەو شێوازانە کە ئێمە ئەتوانی ئەمانەوێت لێرەیا نیشانمان ئەدات بەس دیارە لێرە بۆیە گۆڕانکاری ناکات لەبەرئەوە تەنها یەک کەسە ئەگەر لە دوو کەس و زیاتر بێ گۆڕانکاریەکان زۆر بە باشی دەرەکەوێت. بەشی سێیەممان هەیە کە full screen ە لەم بەشەدا شاشەکەمان بە شێوەی full screen نیشان ئەدات. بەشی چوارەممان Turn on یا Off Captions ە لێرەوە ئەگەر کلیکمان لەسەر کرد واتە ئەو وشانەی کە ئێمە باسی ئەکەین وەک دەبینین لەسەر شاشەکە نیشانمان ئەدات بە شێوەی text نیشانمان ئەدا کە زۆر جار ئەگەر هێڵی ئینتەرنێتەکەمان خاو بێت بەشی Turn on Caption یارمەتیمان ئەدا کەسی بەرامبەر باشتر لە ئێمە تێبگا و دەتوانین ئەم بەشی caption ە ڕاستەوخۆ لێرەوە on و off کەین بۆ نمونە ئەگەر بمانەوێ ئێستا close ی کەین یا بیکوژێنینەوە لێرەوە کۆتایین کۆتایی پێ بێنین. بەشی setting مان هەیە ئەتوانین کۆمەڵێک گۆڕانکاری هەیە لەسەر شێوازی meeting ەکەمان کە پەیوەستە بە خۆمان ئەتوانین گۆڕانکاری لەسەر بکەین. ئەگەر کێشەیەک هەبێ ئەتوانین report ی problem ێ بکەین کە ئەگەر کێشەیەکمان بۆ دروست بێ بۆیە لایەنی بەرامبەر ئاگادارکەینەوە کە ئەگەر کێشەیەک هەبێ وە help یش ئەگەر هەندێک زانیاری زیاترمان بوێ دەتوانین لێرە لە help وەریگرین. خاڵێکی تر لە کە لە پرۆگرامی میت بەردەستی کردووە ئەویش Present Now ە. Present Now واتە ئەگەر ویستم ئێمە شاشەی سەر کۆمپیوتەرەکەم share کەم لەگەڵ ئەو کەسانی کە لە meeting ەکە لەگەڵمان کە ئەمەش زۆر جار بە تایبەت بۆ کاتی وانەوتنەوە زۆر پێویستە. بۆیە ئەگەر کلیک کەین لەسەر Present Now دەبینین دوو بەش پێک هاتووە Your Entire Screen کەواتە ئەگەر ویستمان سەرجەم ئەو ئایکۆنانەی کە ئەو فایلانەی کە لەسەر شاشەکەمان هەیە نیشانی کەسەکان یان من بەرامبەری بدەین لێرە Entire Screen هەڵەبژێرین ئەگەر a window مان ویست ئەبینین a window تەنها ئەو window یە ئەگرێتەوە یەک window یان واتە من فایلێکی Word م کردۆتەوە فایلێکی PDF م کردۆتەوە کلیکی لەسەرەکەم و send ێکەم کە send م کرد ئەو یان share م کرد کە share ئەبێ لەگەڵ ئەو کەسانی کە ئێمە مەبەستمانە و بەشی کۆتایی کە لای دەستی چەپە ئەویش ئەگەر ویستمان لینکەکە لەگەڵ هەچ کەسێک هاوبەشی پێ بکەین copy link ەکەین و ئەتوانین لە ڕێگەی مەسنجەرەوە لە ڕێگەی ڤایبەرەوە یان لە ڕێگەی. پڕۆگرامەکانی ترەوە ڕاستەوخۆ بینێرین بۆ ئەو کەسانەی کە ئێمە ئەمانەوێت. هیوادارین ئەم ڤیدۆیە توانیبێتمان بە شێوەیەکی ئاسان و سەرەتایی پڕۆگرامی میت بۆ ئێوەی بەڕێز باس بکەین. زۆر سپاس.